لە مزگەوتی گەورەی کۆیە ئەمڕۆ لە کاتی قورئان خوێندن لە پڕ بلندگۆی مزگەوتەکە گۆرانی پەخش کرد. ئەوەش کاردانەوەی تۆرە کۆمەڵایەتەکانی لێکەوتەوە. مامۆستای مزگەوتەکەش ڕوونکردنەوە دەدات و دەڵێت هەڵەی تەکنیکی بووە. مەلا جەمال مامۆستای مزگەوتی گەورەی کۆیە دەشڵێت بەهۆی ئەوەی خوێنەری تایبەتی قورئان نییە و دامەزراندن نییە بە میمۆری قورئانیان لێداوە، بۆیە ئەو هەڵەیە ڕوویداوە. هەموو خەڵکی کوردستانیش دەزانێت تائینات نییە بە تایبەتی بە نسبەت قاریە. لە مزگەوتی گەورە قاری ئێگ نییە وەکو ڕسمی قورئان خوێن بێ، لەبەر ئەوە بە میمۆری لێدەدەین. ئەو میمۆریەش جیازەکەی وا بە قوت بووە، غەلەتێکی تەکنیکی هاتووەتە سەری و لەبەر ئەوە دەنا هیچ عەمدی نەبوو، هیچ کردنیە جیتیانە. هەندێک کەسیش کە دەڵێن کۆیە شاری بێحاکمە و کەسی تیانێ و لە مزگەوتی گەورە، ئەوانە لە عشقی دین واناڵێن. ئەوانە وەکو ڕێزم بۆ خەلکی کۆیە، خەلکی کۆیە پیاوی بە ڕێزی تایە، مزگەوت و جەماع و جەماعەتی ڕێک و پێچی تایە، بەڕێوەبەرایەتی ئەوقافی ڕێک و پێچی تایە، مامۆستای بە ڕێزی تایە. ئەوە خەلکی کۆیە، هەم خەلکی بە ڕێز و مسەقەفن. بەڵام لەگەر ڕێزم بۆ هەندێک لە پەیزەکان هەموویان نا پەیزی بەڕێز هەیە، ئینسانی بەڕێز هەیە، خەڵک ئیستیفادەیان لێ دەکا. بەڵام هەندێکیان لە پەیزەکان بۆ خراپ بەکاریان دێنن گەوریان کردووە شتەکە. ئەوە تەکنیزێکی میمۆریەکە بووە، غەلەتێکی تیا بووە. عەبدوڵڵا ئەنوەر بەڕێوەبەری ئەوقافی کۆیەش دەڵێت ئەو گۆرانی لە کۆتایی قورئان خوێندن هاتووەتە سەر بلندگۆی مزگەوتەکە و خەڵک گوێبیستی بوون لە ناوی مۆریەکەدا نەبووە، بەڵکو شەپۆلی ئامێرەکە ڕایکێشاوە. ئێمە وەک بەڕێوەبەرایەتی ئەوقاف و هەم لەگە جنای مامۆستا بەدواداتونمان کرد هەر یەکسەر بۆ ئەو مۆزوعا بزانی کێشەکە لەکوێدا ئەوە ڕوویداوە. بۆمان دەرکەوت کە خەلەلێکی تەکنیکی بووە. وەک جنای مامۆستاش فەرمووی ئەو جیهازەی ئێرە زۆر ئەوەکەمان زۆر بەقەوەتە. زۆر جار گۆرانی گەسەیارەیەک بە ڕێگاکەدا دەڕوا شەپۆلەکە ئەوەش ڕادەکێشێ. جار هەیە بۆ ناو لە کاتی وتار خوێندنیش تێکەڵ دەبێت لەگەڵ وتارەکانی مامۆستای بەڕێز. بەوتەی بەڕێوەبەری ئەوقافی کۆیە لە شارەکەدا مزگەوت هەیە، هیچ خزمەتگوزاریەکی نییە و ئەوانیان خۆبەخشن ئەو داهاتەشیکەیە دەگەڕێتەوە بۆ وەزارەتی دارایی. بەڵام بەداخەوە لەم شاری خۆمان مزگەوتمان هەیە تەنیا یەک خادیمیشمان نییە کە بەڕاستی کاری تیا بکە. خەڵکی خۆبەخش یان مامۆسای ئاینی خۆی خزمەتی مزگەوتەکە دەکا. مزگەوتەکەی خاوێن کردوتەوە بۆیە بەڕاستی پێم خۆشە دانیشتوانی خۆشەویستی شارەکەمان بزانن، ئەو ڕاستییە بزانن و بەنسبەت یەک بەڕێزێک نووسویەتی خۆ بەڕێوەبەرایەتی ئەوقاف داهاتی زۆری هەیە. ئێمە وەک بەڕێوەبەرایەتی ئەوقاف ڕاستە ساڵانە بڕێک داهات لەو شارە هەیە کە ئەوەی ملکی ملکە وەقفەکانە. بەڵام ئەوەش دەسەڵاتی ئەو پارەیە لە دەسەڵاتی سەرفی یەک دیناری ئەو پارەیە لە دەسەڵاتی بەڕێوەبەرایەتی ئەوقافی کۆیە دانیە لیژنەی تایبەتمەند هەیە کە کۆی دەکاتەوە و دەدرێتە بانک و دەچێتە سەر حسابی وەزارەتی دارایی و دەسەڵاتی سەرفی لەدەست وەزارەتی دارایی و حکومەتی هەرێمی کوردستانە. بەوتە یەکێک لە خزمەتگوزارانی مزگەوتەکەش هەموو کاتێک نیو کاتژمێر پێش بانك دەیخەنە سەر قورئان، بەڵام ئەمجارە پێش کۆتایی قورئانەکە چۆتە سەر گۆرانی و نزیکەی دوو خولەکی خایاندووە. نیو سعات میلیە بۆ وەلی بانك یخێنە سەر قورئانی پیرۆز بوو. ئەمجارە قسمە سەر قاری یەک پێنج دەقەی خوێند و سوورێتیش کوردی خوێند و یەکسەر سەدەقەڵەوەر عەزیمی کرد و دەستی بەو هینەکە بەو گۆرانی. من لە تارە ژووری مامۆستاوەشم تەنان خەڵکی زۆر لێ بوو. ساگەیشتمە سەر جیازەکە و بەدلم کرد لەوانێ دەقەیەک دەقەونیش پێسووی دواتر ڕاستەخۆ کوژان کردمەوە سەر وەلی ئیبراهیم. یەکەم جار نییە لە مزگەوتەکانی هەرێمی کوردستان ئەو ڕووداوانە ڕوو بدەن. پێشتریش لە مزگەوتێکی سۆران لە بلندگۆی مزگەوتەکەوە بەهۆی بەستنی ئاوی مزگەوتەکە بانگەوازی ئەوە کرا کە هەر کەس دەستمێژین یا نەچێتە مزگەوت. ڕەحمەتی خوا لە پیاوی دەستمێژینە نێتە مزگەوتێ بەخوا ئاوی هەموو بەستییە.